سڵاوی خواتان لێبێت بینەرانی ئەزیز و خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام، خۆشحاڵم کاتمەوە خزمەتی بەڕێزتان بۆ پێشکەشکردنی بڕگەیەکی نوێ لە بەرنامەی ئۆتۆمبێل زانی. خۆشەویستان شۆفێرانی بەڕێز بەشێکی گرنگ لە ئۆتۆمبێلدا کە دانراوە بۆ پارێزگاریکردن لە ژینگە هەروەها لە بەشی ئیقتیسادی پێی دەوترێت لە بازاڕدا بە بوتڵ ناسراوە یاخود EVAP کە بە evaporative ناسراوە ئەم بەشە کاتێک کە تەنکی ئەگەر بڵێین ئەمە تەنکی بەنزینی ئۆتۆمبێلەکەی بەڕێزتان بێت، پارێزگاری لە تەنفیسی تەنکی بەنزینەکە دەکات بە دەرەجەی یەک، کاتێک کە بە نمونە ئەم بتڵە ئەم ئاوەی تێدا نامێنێت یاخود با بڵێن ئەویش لە ڕێی feed pump ەوە کە بەنزینەکە هەڵئەدات پێویستە بەشێک جێی خاڵی ئەمە بگرێتەوە پێویستە هەوای بۆ بنرێت بۆ بنێرێت کە EVAP ئەم ئیشە دەکات هەوایەکی بۆ دەنێرێتەوە و پارێزگاری لە قوپانی تەنکی بەنزینەکە دەکات و بە پێچەوانەشەوە کاتێک ئەو بەنزینە لە پلەیەکی گەرمای سەروو با بڵێین 35 پلە بەرەو سەرە دەبێت بە غاز ئەگەر شوێنێک نەبێت تەنفیسی ئەم غازە بکات ئەگەری زۆری هەیە ئەو تەنکی بەنزینی ئۆتۆمبێلە بتەقێت بە بەسیترین شت گڕ بگرێت. بۆیە خۆشەویستان لەگەڵمان بن بۆ باسکردنی ئەم بابەتە کە بە بوتڵ یاخود EVAP ناسراوە. ئەو پارچەی کە پارێزگاری لە تەنفیسی تەنکی بەنزین ئەکات لە بازارە کە بە بوتڵ ناوەبرێت یاخود EVAP پێویستە ئاگاداری بین کە لێچوونی هەیە یاخود نا، بە باشی ئیشەکات یاخود خراپ بووە و پێویستی بە گۆڕین هەیە. بۆ قسەکردن لەسەر ئەم بابەتە، دێینە لای وەستا سەلمان کە بەڕێزیان ئەزموونی زیاتر لە پانزە ساڵیان هەیە لە بواری پشکنینی بەشی ئۆتۆمبێل بە شێوازێکی زانستیانە و سەردەمیانە لە ڕێی کۆمپیوتەری ئۆتۆمبێلەوە. وەستا سەلمان ئەم بەشە کە بە بوتڵ ناو ئەبرێت یاخود با بڵێین EVAP، لەوانەیە ناوی زانستی تری هەبێت بەڵام ئەوەی بازاڕێکەیە تەنفیسی تەنکی بەنزینی ئۆتۆمبێلی پێ ئەڵێن. ئەم بەشە چییە؟ گرنگی ئەم بەشە چییە؟ پێشەکی بەخێراتنتان ئەکەم. سپاس. ڕێزم هەیە بۆ سەرجەم بینەران. سپاس. بۆ هەموو شۆفێران هیوای سەلامەتیمان هەیە بۆیان. ئەم پاچەیە کە لە بازاڕە پێی ئەڵێن بتڵ. بەڵێ. ئەمە بە تایبەتی یانی دووسێ شوێنی جیاوازی هەیە کە لە سەرەتاوە دروست کراوە ئەمە بۆ ژینگە دروست کراوە بۆ پاراستنی ژینگە دروست کراوە بەڵێ کە بۆ پاراستنی ژینگە دروست کراوە مەرحەلە مەرحەلە پەری پێدراوە چۆتە پێشەوە بە جۆرەی پێشکەوتنی ئەلکترۆنیاتی گۆڕانکاری بەسەر هاتووە لە هۆڵۆ هیچ تەسیرێکی نەبوو بەسەر ئەدای هیچ یعنی بۆ سەیارەکە هیچ تەئسیرێکی نەبووە لەسەر سەیارە بەڵام تەنها خودی پاراستنی ژینگە بووە بەڵام ئێستا لەبەر هەندێ ڕێکار کە کۆمەڵێ خەڵک نەک لە کوردستانە لە هەموو ئایینە بایەخیان بۆیە نەیاوە وای لێ هاتووە تەئسیرەکات لەسەر سەرفکردنی بەنزین وای لێ کردووە کە تەئسیر بکاتە سەر کێشی سەیارە سافبوونی سەیارە ئەمانە وایان لێکردووە بۆی کە تۆ کە ئەم حاڵەتە ئەم پاچەیە پێویستی بە گۆڕین کرد یان تێکچوو یعنی تۆ بیگۆڕی. یانی بە تێکچوونی ئەم پارچەیە ئەگەری هەیە سافی سەیارە بەڵێ ئەوە سافی بێگومان با بڵێین بێگومان بزوێنەری بەنزین ئۆتۆمبێلە کە خواردن بەنزین زیاد خواردن پەیوەندی بەمەوە هەبێت؟ بەڵێ لە حاڵەتێکا ئێستا ئێمە باسی یعنی شەرحێکی بەسیتی بۆ کەین ئەمە ڤاڵڤێکە، قفڵێکە، غازەکە ئەکاتەوە و دایەخاتەوە ئەگەر لە حاڵەتی کرانەوە بێ بەبێ هیچ پرێ زەختێ بەبێ هیچ شتێ ئەم غازە ڕاستەوخۆ ڕوا بۆ سەر مەکینەکە و لە هیچ کاتێک بۆ خۆی سەرف ئەبێ و ئەم غازە خۆ ئەم غازە لە هەمان کاتا بەنزینەکەی بۆ بە غاز ئەگەر ڕێگەی لێ بگیرێ دیسانەوە بێتەوە بە شلە و ئەچێتەوە ناو تەنکیەکە بەڵام تۆ ئەمە ڕاستەوخۆ ئەڕوا بۆ سەر مەکینەکە و بەبێ هیچ کاتێکی پێویست سەرف ئەبێ خۆی ئەم غازە pressure sensor ی لەسەرە pressure sensor زەختەکە ئەپێوێ دەرەجەی temperature sensor ی لەسەرە ئەمەش پلەی گەرمیەکەیەوە پێوێ بەڵێ کە لەگەڵ پلەکە لە خوار سی پلەوە بوو لە خوار سی پلەوە بوو ئەو درگایە بە هیچ شێوەیە ناکرێتەوە. بۆی بەنزینەکە بە هەدەر نەچێ. بۆی کە بەنزینەکە بە هەدەر نەچێ. دووهەم بە هیچ شێوەیە ناکرێتەوە ئەو سەیارەیە لە مەرحەلەی idle ی نابێ idling یەعنی slowly یەعنی. بە کوردی پێ ئێمە پێڵێن سلۆلی. سلۆلی. ئا لە مەرحەڵەی لە مەرحەلەی سرۆلیا بێ بە هیچ شوێ ناکرێتەوە. دەرەجەی حەرارەش لە خوار سیەوە بێ یعنی غاز کەمە ئەمە ناکرێتەوە یعنی پێویستی ئەوە بە هەدەر ناڕۆ ئەمە حاڵەتێکە لە حاڵەتێکا دەسەکا بە ئیشکردنی خۆی پلەی گەرمی چووبێتە 45 لە 45 بۆ سەرەوە بێ ئەعتیادی ئەم درگایانە ئەکرێتەوە سارەکەش لە چ حاڵەتێک بۆ یەکاتەوە کە تۆ پێویستت بە power بێ بەهێز بێت بۆی کە ئەو سەرفە بە بەلاش نەڕوات. ئەو سەرفەی کە ئەو بەنزینە بووە بە هەڵم. بووە بە هەڵم باشتر. بە هەدەر نەڕوات بچێتە هەواوە. ببێ بە هێز و سارەکە پاڵ پێوە نێ. ئەو لەو کاتەشا وەستا سەلمان تەبعەن زیانی بۆ ژینگەش هەیە. ئەو غازەکە ئەچێتە ئەمە بەبێ خۆی سووتان. یەکەم شتی ئێمە باسی پا قازانجەکەیمان کرد بەڵێ. لە ڕووی ژینگەییەوە. ژینگەییەوە ئەوە ئەچینە سەری بەس لە ڕووی ئیقتسادییەوە لە ڕووی بەڵێ. کە ئەو سایەقە چەند پابەند بێ یان ئەمە باسی ژینگەیەکەی ژینگەیەکەی ئەمە ئەو غازەی کە ئەبێ بە هەڵم لە سەروی سی پلەوە بەڵێ. جۆرە خانەیەکی سەڕەتانی بەڵێ. یان جۆرە بەکتریایە جۆرە خەلایەکی سەڕەتانی خەلایەکی خراپ کە بۆ ژینگە خراپە بۆ حەتا بۆ ئەمە ئەبێ بەناو فلتەرا بڕۆ ئەمە فلتەرێکی زۆر بەهێزە ئەبێ بەناو ئەبێ ئەو غازە ئەمە ناوەکە کورتکراوەکەی کاڵێ PORG evaporative emulsion یعنی ئەو غازە بە هەڵم بووی کە بەما تێپەڕە بێ پاشێکات ئەو ئەو خانە زیان بەخشانە هەمووی لەناو ئەمە ئەمێنێتەوە ئەمیش بڵێین تەمەنێکی دیاریکراوی هەیە بە گوێرەی بەنزینی وڵاتەکان تەمەنەکەی ئەگۆڕێ. لە بەنزینی خۆمانا چۆنە؟ ئەمە ئەگەر هەر لە نەیگۆڕی بەنزینی چی ئەبێ؟ خۆمانە بۆ ئەگەر ئەگەر هەر نەیگۆڕی لە نەیگۆڕی بەنزینی لە خۆمانا. ئەگەر هەر نەیگۆڕی جاری وا هەیە سەیرەکەی ئەم ڤاڵڤە جامە بێ لەبەرئەوەی بەنزینی ئێمە ئاوی تیایە ڕتوبەی تیایە ئەم ڤاڵڤە جامە بێ چەوری تیایە لە حاڵەتێکی دیاریکراوە کراوەتەوە سەیرەکەی ئیشەکەی خۆی ئەکا وەکوو ژینگەیی. وەکو ژینگە وەکو لانە ئینەکە ئیشەکەی خۆی ئەکات بەس ئەم ئەم فلتەرە ئەکات بەڵام چییە کە فلتەرێکە بەرگرێک نییە لە بینی ئەو مەشینەکەیە کە ئەم بەنزینە بە هەدەر نەڕوە ڕاستەوخوا ڕوا بۆ سەر مەشینەکە یەکەم زۆر جار ئەبێتە ئەگەر زۆر بێکرانەوەکەی ئەبێت لە حاڵەتی گەرمبوونی سارەکە ئەبێتە هۆی سارە ساف نەبوون سارێ شۆفێری بۆ لای ماڵە سارەکەم کە گەرمە بێ ئەیلەرزێنێ. سەیرەکەی ئەمە بەنزینەکە بۆ بە هەڵم ڕێژەیەکی زۆر یە بۆ سەر مەکینەکە بەبێ ئەوەی ئەمە بیگرێتەوە سیارەکەش لە مەرحەلەی سرۆلیایە پێویستی بەو هەموو بەنزینە نییە لە سرۆلیا ئەلەرزێ ئەمە چییە یەکەم سیارەکە و ساف نەبوو دووهەمیش بەنزینەکە سەرف بوو یعنی لە دوو ڕۆ تۆ زەرەرێکی و ژینگەش ئیشەکەی خۆی کردووە. یەعنی ئەتوانین بڵێین وەستا سەلمان ئەمە تەنها بتڵێک نییە وەک لای خۆمان ئەمە بتڵی هەوایە ئەزانی چۆن ئێستا بۆ نمونە من لە مەعرەزەکان بەڵێ یعنی سی سیارە ئەکەن من حەزەکەم ڕوونکردنەوەیە بم بەڵێ ئەڵێم سیارەیە بتڵی نییە هیچ سیارێک تا ئێستا لە سیاری کابرێتەریشەوە لە ساڵی تقریبا 2000 هەموو سیارێ بتڵی هەیە هەمووی هەیەتی هەموو سیارێ بتڵی هەیە بەڵام مەرج نییە لە ناو بەس مەرج نییە لە ناو مەکینەکە بێ بە جۆرەی بەنزینی ئەو وڵاتانەی کە ئەو سارەی بۆ ئەنێرن ئەو شوێنی ئەو بتڵەشە گۆڕێ. پێم وابێ زۆربەی سەیارە ئەمریکیەکان لە پەنای تەنکی بەنزینەکە لە زۆربەی هەیە هەیە وەزیەتە وەسەدی سارەکە یەتە ناو مەچینەکەوە بەڵێ ئێستا ئەو filtration ەی کە بۆیەکە لە حاڵەتێکی گەرم بوونا بۆیەکە یان temperature sensor ەکەی وای بۆ دانێ کە ئەو غازە تۆزێ سارد بێتەوە بێتە ئەم لاتر ئنجا هین بکات لە وڵاتێکی گەرمترا سەیرەکەی شوێنەکەی ئەگۆڕێ ئێستا بۆ نمونە ئەم ئەم جۆرەمان هەیە ئەمە ئەمە جۆرێکی سەرەتای جۆری evaporative بەڵێ هیچ pressure sensor ێکی لەسەر نییە هیچ valve ێکی لەسەر نییە تەنیا ئەمە ئاڕوا لە تەنکیەکەوە وەرێگرێ جۆری کلاسیکە بەڵێ بەس ئێستا بۆ نمونە لە مارزەکان ئەڵێن ئەم سارەیە بتڵ نییە ئەوە بەنزین زیاترە خوا نە ئەو ئەسڵەن ئەو سارەی کە بتڵی نەبێت هیچ جۆرە بە فیڕۆدانێکی نییە بەس لە ڕووی ژینگەیەوە خراپە بەس لە ڕووی ژینگەیەوە خراپە لەبەر ئەو بەنزینە کە لەو پلە گەرمایە بەڵێ چونکە ئەو ڕێک سەری قەباغی تەنکیەکەی داخستووە هەتا خۆی نەیکاتەوە هیچ. شوێنێک نییە بڕوا ئەو هینە یەک pressure sensor ی ئەحتیاجی لەسەرە کە لە سەیارە کۆنە کلاسیکەکانیشا هەبوو بۆی کە بتڵەکە تەنکیەکە نەتەقێ بەس ئەوەی لەسەرە بەڵام وەکو ئەدای سەیارە بڵێی ئەمە ئەبێتە هۆی بەنزین خواردن ئەگەر تێک چێ بێتە هۆی بەنزین خواردن ئەگینا تیا بێ و تیا نەبێ من حەزەکەم ئەم ڕوونکردنەوەیە بم لەبەرو ئێستا ئی وا هەیە ئەڵێم سەیارەیە بتڵە لە مارەزەکان ئەڵێ ئەو سەیارەیە بتڵ نیە ئەو سەیارەیە لە هەمان کاتا کە لە ناو مەکینە نیەتی بڕۆ لە ژێرەوە لە ژێرەوە لای هەیەتی. تەنکی بەنزینەکە هەیەتی. بەڵێ. دەست خۆش وەستا سەلمان یەک شتی تر هەیە لەم بابەتانەیە زۆر جار هەیە شۆفێر خۆی دایەگرێتەوە و ئەیشوات. شۆردن بە بە هیچ ئاو شێوەیەک ئەیشوا بە ئەم هیچ. مادەی ناو ئەمە ئایا بە ئاو خراپ نابێت؟ بەڵێ خراپێ بێ هەموو مادەیە هەموو مادەیە کە لەگەڵ ئاوی تێ مە خۆی یەکێکە لەوانەی کە بە ئاو خراپە بێ. لای خۆمان هەیە دایەگرێ بە ئاو نا ئەیشوا و دایەنێتەوە. دوو نەک هەر ئەم evap ە هەتاکو ئەو فلتەرانەیش کە فلتەری هەوا فلتەری بەنزین پاکردنەوەیان و هەوا لێیانیان شووتەکە تا حەدێک کەمتر بەس ئەوانەی تر بە هەموو شێوەیەک غەڵەتە. بە ئاو بشۆردرێت. بە ئاو بشۆرێ لەبەرئەوەی ئەو پێکهاتەی ئەو شتە ڕاستەوخۆ بە ئاوەکە تێکەچێ. جگە لە فەحسی کۆمپیوتەری کە لای بەڕێزتان و یان ئەو کەسانە دەکرێت کە ئیشی کۆمپیوتەری سەیارە ئەکەن شێوازێکی تر هەیە پێی بزانیت ئەم evap ە خراپ بووە یان ئەم بتڵە خراپ بووە؟ یەکەم سەرەتایی کە تۆ خۆ هەستی پێ بکەی کە تەنکیەکە ئەکەیتەوە ئەگەر ئەمە تێک بچێ لە حاڵەتێکا کە تەنکیەکە ئەکەیتەوە یەکەم حاڵەتی دروست بوونی هینەکە کە سایە شۆفێرەکە خۆی هەستی پێ ئەکا سێرەکە تەنکیەکە ئەکاتەوە هیچ دەنگێکی لێوە نایە. یانی دەنگی فشەیەکی غاز یە ئەوەی تیا نیە. هیچ دەنگێکی لێوە نایە. ئنجا کە دەنگی لێوە نەهات ئەمە دەلیلە بۆی کە ئەم evaporative ە ئیشەکەی خۆی وەکو پێویست ناکا بەڵام لە حاڵەتێکیشا ئەوە دەرەکەوێت ئەبێ تۆ یەکسەر بۆ نمونە سەیارەکە بەنزینی تێکەی بەکارێ هێنی پاش نیو سەعات ئنجا ئەو تێستە ئەکەی بزانی ئایا ئەمە ئیشەکات ئیش نەکا چکم ڕاستەوخۆ بەنزینەکەو تێکردوو ئەم pressure ە دروست نابێ بە جوڵە و ئین دروستە بێ یەکەم کەس کە هەستی پێکا شۆفێرەکە هەستی پێکا کۆمەڵە سەیارەش هەیە سەیارە پێشکەوتوەکان یەکسەر خۆی ئاماژەی پێکا لەسەر لە شاشەیا پیشانی دەدات. ئەڵێ check gas cap ئەو fuel inlet ئەمە ئەمە ئاماژەی پێکا یا ڕەسمی قەباغی تەنکی بەنزینەکە پیشانەیات کە ئەمە موشکیلەیەکی evaporative ی هەیە. دەست خۆش بێ وەستا سەلمان. چ شتێکی تر هەیە لەم بابەتانەیە لە بۆ نمونە بەشێکیان هەیە لە evap ە ئەڵێ بەشی idle evap ە کە تێک چووە یان بەشی بورج evap ە کە ئەمە تێک چووە خۆی ئەوانە ئەو بە بەشانەی بە چین بە هەر بە لەگەڵ ئەمان یان لە بەش لە شوێنی ترا دانراوە؟ لە شوێنی کێ تەبان ئەمە هەم بە تەنیا ئەمە تەقریبەن سیستەمەکە کاملە بەڵام پەیوەستە بە ئەقڵەکەوە ئەم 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 ئەمە ئێستا ئەمە ئەم pressure گێچمەیە sensor ە بەڵێ. لەگەڵ valve ەکەیا دانراوە لەگەڵ temperature sensor ە کۆ کراوەتەوە لێرا دانراوە هەرسێ ئیشەکە لێرە ئەکات. ئەمە هەمووی هەر سێ ئیشەکە بەڵێ لێرە ئەمە ئەکات. ئەمە pressure sensor ئەمە هینەکە کە لەگەڵ ئەم زەختە گەیشتە ئێرە بەڵێ. دەرگایەکی کەش ئەکاتەوە سەیرکە لێرەوە بەڵێ. ئەمە سێ ئیش ئەکات لەم سەیارەیە بەڵام بەعزێکی هەیە لەسەر سەیارەکەش valve ێکی تر دانراوە هەر evaporative valve ە بەڵێ. درگاکان درگای بەنزینەکە ئەکاتەوە و دایەخاتەوە ئەوە بۆ هینە بەڵام وەکو ئیشکردن ئەمە لە پشکنینی کۆمپیوتەرە ئەتوانی فەحسی بۆ بکەی بزانی کە ئەمە ئیشەکە یان ئیش ناکا ئەتوانی تێستیشی بکەیت. تێستەکەی هەر لەسەر لەسەر کۆمپیوتەرەکە بەڵێ ئینجا calibration هەیە ئەوە لەوانەیە زۆربەی ئەوانەی کە پێشکەوتون لە کۆمپیوتەرا و ئەزان calibration چییە ئەمە دیسانەوە ئەمە جاری وا هەیە خاڵی جێگیربوونی valve ەکان نازانێ. با بڵێین چۆن ئەڵێ لە کۆمپیوتەرا refresh ێک ئەکرێتەوە نا یان ئاخر restart ێ refresh شتێکی وا. هەیە بەڵام ئەمە کە وتی calibration ئەبێ نوختەکان شوێنی یەک خۆیان بزاننەوە بەڵێ. ئەمە ئەتوانی لە ڕێی calibration ەوە ئەمە ڕجاک کەیتەوە جاری وا هەیە valve ەکە jam بووە تۆ ئەبێ ئەمە بکەیتەوە و بیگۆڕی لە واتە حاڵەتێک. مەرج نییە هەر کە ئیعازی evap ی دا لە کۆمپیوتەرا ئیتر هەستی ئەمە گۆڕی نا و دانەیەک نا تۆ بیخەیتە ئەبێ سەر. تێستی پێش هەموو شتێ کۆمپیوتەرەکە ئاماژە بەوەیە ئایا ئەمە بەڵێ. leak ە leak ەکەش تۆ ئەو سۆندانەی لێرەوە بۆ سەر مەکینەکە ئەچێت بۆ سەر ئەگەر شاڵ و ئەگەر مەزوەکە. pressure sensor ەکە لێرە بوو بەڵێ. ئەوە ئەوێ فای پشکنینی ناوێت چکم تۆ تەواو. pressure sensor ەکە لێرەیە وایە. ئەگەر pressure sensor لەو سەر بوو تۆ ئەبێ سۆندەکان فەحس کەی بەڵام هەلە لەکسەر تۆ سۆندەکان ئەعتیادی بە هەوا فەحسەکرێت ئەم درگایە بە زۆری لە سا نەوەتی کێشەی درگای evap ەکە خۆی هەیە لەبەری ئەو ڕتوبەی درگایە گرێ تێکەچێت. بەڵێ. وەکو کێشە جاری وایە هیچ کێشەیەکیش بۆ سارەکە دروست ناکا بەڵام ئیتر ئەوەی هەیە گڵۆپەکە داگرسێنێ و بە filtration ەکەی بڵێین فلتەری خۆی ئەکا هی ژینگەیەکەشی تەواوە بەڵام بەس گڵۆپەکە داگرسێنێ. وەستا سەلمان دەستت خۆش بێ سوپاس بۆ زانیاریەکانت کە بە شۆفێرانی بەڕێزی چ ڕێنماییەکت هەیە بۆ شۆفێرانی خۆشەویست بە گشتی بۆ ئەوەی ئەم بتڵە تەرک نەکەن یاخود هەیە کە یەتە لای بەڕێزتان پێی ئەڵێی فڵانە خەلەلت هەیە لە بتڵ یان لە evap ەکەیە ئەگەر بڵێن بە شێوازی evaporative ەکە باسی بکەین لەوانەیە ئەوان کەمتر من ئەزمی بکەن زانیاریەکە عەفو ئەگەر پێیان بڵێن ئەم بەشە تێک چووە و ئەڵێ قەیچێکە جا ئیشی چیەکە ئەڵێ تەنکی بانزی پەیوەندی بە تەنکی بانزینەکەوە هەیە یان بە تەنفیسی تەنکی بان ئەڵێ قەیچێکە خۆ ئاساییە ئاساییە یان ڕێنمایی بەڕێزتان چییە بۆ ئەو وەڵاهی بابەتانە بۆ ئەبێ من قەتعکردنی؟ پێش هەموو شتێ ئەبێ پشکنینی بۆ بکرێ ئەگەر زانیمان بۆ نموونە ئەو پاچەیە حد الامکان ئەگەر دەستەکەوێ بگۆڕرێ باشترە بەس لەگەڵ بەڵێ. تەرککردنا نیم بە هیچ شێوەیە لەبەرئەوەی کە تۆ ئەمە ئەوەی کە ئەم تەنکیەی ئەو خەزینەی سەیارەی کە ئەم سیستەمەی هەبوو بەڵێ. شوێنی ڕێگەپێدراوی هەوای تری نییە کە لێوەی دەرباز بێ تەنفیسی تەنکیەکە بکات. لە جەوێکی زۆر زۆر گەرما لە ڕگایەکی معەدەلە لەوانەیە خوانەخواستە تەنکیەکە زیاد لە حەدی خۆی بکشێ و بتەقێت تەقێت. گڕ بگرێ ئەو بەنزینە ئەوەنە لە ناویا گەرمە بێت ئەبێ بە غازێکی تەواو تەواو بە بەسیترین بە بەسیترین شت سارەکە گڕ بگرێ لەگەڵ تەرککردنی ئەمە نیم بە هیچ شێوەیە من وەکو خۆم بەڵێ. پێویستەکا کە ئەو کەسەی پشکنینیشت بۆ ئەکا دڵنیایی ئەوەت باتێ ئەمە لە بارێکی ئاساییا jam بووە یانی ئەمە کە گیرە خوا ئەمە ئەگەر لە بارەی بۆ نمونە stuck open بێ ئەوە تا حەدێ لە ڕووی ژینگەیی و ئابووریەوە لەوانەیە ئەڵێ کەمێ ئەمە هەن بەنزین بەنزین زیاتر بەسەرا سەرفەکا بەڵام زیاتر کە سەرف ئەڵێ بکا و ژینگە ستەک پیس کا. stuck off یانی جام بووە جام بووە تەنفیز بە جامەی بە تەنکی بەنزین. بە بە کوژاوەیی جام بووە من لەگەڵ ئەوە نیم بە کە تەرکرێ و ئەبێ بە زووترین کاتیش چاکرێ لەبەرئەوی کە لە ئێسە ئێمە پەیوەندی بە هاوینەکەمان زۆر ژیانی گەرمە شۆفێر و ئارە سەرنشینەکانیشەوە وەڵا. لەوانەیە کەسانی تریشەوە هەبێت. ئا ئێسە بۆ نموونە تۆ کە پشکنینی بۆ کەی بۆم سەیارەیە نووسراوە stuck open ئەڵێ مەگەینە کاکە پێی ئەڵێ ئێمە تۆزێ لە جام بۆ ئیحتیمالە داخراوە. لە جەوی گەرما بەنزین زیاتر بخوا بەڵام کە لەگەڵ لە لە جام بوو بوو ئەو ڤاڵڤە لە لە داخرابوو. داخرابوو ئەو هەوایە کە تەن ئەو هەموو تاسەیەمان زۆرە تاوان وایە. بەنزین بە جوڵە هەموو شتێ غاز دروست دەکا بەڵێ. جەوەکەشمان گەرمە بەڵێ. ئەم هینە چی لێ چییە ئەم یانی تەنفیسی ئەم نەبێت چی تەنفیزە لێ بۆ یەت؟ چۆ چی لێ بە دڵنیاییەوە. ئەبێتە هۆی گڕکردنی سەیارەکە و دەست و لەبەر چاوو خۆش بێت سەرچاو. سوپاس بۆ وەستا سەلمان. سوپاس بۆ زانیاریەکانت سەرچاو بەخێر بێن هیوادارین سەرچاو. سەرکەوتوو بن و نمونەتان زۆر بێت لە زۆر سوپاس. باسکردنی ئەم بابەتانەیە سەرچاو بەخێر بێن شۆفێرانی سەرچاو. خۆشەویست ئەچینە لای بەڕێز ئەندازیار محەمەد بۆ باسکردنی زیاتری ئەم بابەتە لەگەڵمان بن. بۆ باسکردنی ئەو بتڵەی کە بە evap ناسراوە evaporative بە شێوەیەکی زانستی و بە شێوەیەکی لە ڕووە زانستی و میکانیکیەکەیەوە بەشی ناوەوەی چی تێدایە و شێوازی ئیشکردنەکەی چۆنە دەچینە لای بەڕێز ئەندازیار محەمەد کە بەڕێزیان ئەندازیاری میکانیکن و خاوەنی وەرشەی چاکردنەوەی بەشی ئۆتۆمبیلن هەم لە ڕووی کارەباییەوە و هەم لە ڕووی هەنێ بەشی میکانیکیەوە. کاک محەمەد ئەم کاتەوە باش سپاس دەکەم. کاک محەمەد ئەم بتڵەی کە بە evap ناسراوە لە بازاردا یاخود بە بتڵی تەنفیسی تەنکی بەنزین ناسراوە لە ڕووی زانستیەوە چۆنە ئیشکردنی چۆنە و ئەو مادانەی کە تیایدا بەکارهاتووە چییە؟ بەڵێ سیستەمێکە پێ وترێ evaporative emission control system ئەم سیستەمە لە ڕاستیا داهێنانێکی گەورەیە بۆ ڕێگریکردن لە بەفیڕۆچوونی وزە هەم لە ڕووی مادیەوە هەم لە ڕووی ئەو وزەی کە بۆ ئۆتۆمبیلەکە بەکاردێ ئەتوانین بڵێین سیستمێکی بەرگری ژینگەیشە لە هەمان کاتا چونکە ڕێگری ئەکات لە دەرچوونی ئەو بخارەی کە لە بخاری بەنزین لە تەنکیەکەوە بۆ ناو ژینگە. ئەمە لە ڕووی تەندروستی مرۆڤەوە زۆر هەی پەیوەندی بە تەندروستی و ژینگەی هەیە. یعنی سیستمەکە پارێزگاری لە تێکچوونی هاوسەنگی و ڕێژەی گازەکانی ناو بەرگە هەواشەکات تەنانەت پارێزگاری لە چینی ئۆزۆنەکە بۆ نمونە ئەو زنجیرە هایدرۆکاربۆنیانەی کە لە بەنزینا هەیە و لە ڕێگەی بوخارکردنەوە دەرەچێت لەگەڵ تیشکی خۆرا کارلێک ئەکات و چینی ئۆزۆن تەنک ئەکاتەوە، ئەمە زیانێکە کە بە ژینگەی گەیەنێت. ئەتوانین بڵێین لە لە بە گشتی ئەو EVAP انەی کە لە ئۆتۆمبێلا دانراوە بە هەموویان پارێزگارێکی باشن بۆ ژینگە؟ لەبەرئەوەی ئەو مادەی تیایە چییە؟ هەر بوتڵێکی ئاساییان ناو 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 بوتڵەکە بەشێکی تیایە کە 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 ئەو بەنزینە بە هەڵم بۆ بپارێزرێت یان بەنزین بۆ چی بێ بە هەڵم لە چ حاڵەتێکا بێ بە هەڵم؟ بەنزین خۆی مادەیەکە لە توانای بە هەڵمبوونی خێرایە لە حاڵەتێکا کراوە بێت سەری کراوە بێت لە سەروی 37 پلەی یان بۆشایی هەبێ با بڵێین لە سەروی 37 پلەی سەدیەوە دەسەکا بە بخارکردن ئەم بخارەش لە ناو تەنکی بەنزینە پێشتر لە ڕێگەی سەری تەنکی بەنزینەکەەوە شوێنی بۆ کرابوو بە spring ێک بوو کە pressure ەکەی لەو حەدە زیادی کرد ئەچوە دەرەوە. تەنفیزە بوو. تەنفیزە بوو ئەچوە دەرەوە ئەمەش بەڵام ئەمەش زیان بە زیانی بۆ ژینگە ژینگە بوو. ئەگەیەنێ بێگومان ئێستا لە زۆرێک لە وڵاتەکانا سیستمی EVAP مەرجە کە لە ئۆتۆمبێلەکانا هەبێت لەبەرئەوەیە کە لای خۆمانە بینی لە هەندێک ئۆتۆمبێلا هەیە و لە هەندێکی ترا نییە. باشە ئەی ئێستا لە وتمان لە تەنکی لەسەری تەنکی بەنزینەکان ئەمەوە کراوە بە سیستەمی EVAP ئەم سیستەمی کراوە بە EVAP ە سیستەم. ئەو بتڵە چی تیایە کە ئاوا ئەو پارێزگاری؟ ئەو بت ئەو بتڵەی کە بتڵی پێ ئەڵێن دەبۆی canister ە ئەمە ناوی canister ە دەبۆکە لە بەڵێ. ناویا مادەی خەڵوز هەیە فلتەرات هەیە بەڵێ. ئەو مادەی خەڵوز بەکارهێنراوە لەبەرئەوەی توانای مژینی باشی شێی هەیە توانای مژینی باشی بوخاری بەنزینەکەی هەیە valve ی لەسەرە valve ەکە تەنها ڕێگە بە بەنزین ئەدا لە دۆخی غازیە یعنی ئەوەی کە بووە بە بوخار نەک بەنزینێکی شل بڕواتە دەرەوە بەڵێ valve ەکە یان بڕوا تەنها بۆ ڕێگە بە بوخارە بۆ دات بزوێنەر. تەنها ڕێگە بە بوخارە دات بوخارەکە ئەمژێت ئەو خەڵوزەی لە ناو دەبۆی canister ایە بەڵێ. بوخارەکە ئەمژێت دوایی لە ڕێگەی بۆری تایبەتەوە کە کراوە ئەینێرێتە ناو duction ی سارد لەوێ بە هەمان شێوەی ئەو هەوایە ڕاکێشرێ بۆ ناو بزوێنەر و ئەسووتێ ئەویش دووبارە وەکو ئەوەی وتمان دووبارە بەکارێتەوە وزەکە. باشە ئەگەر ئەو EVAP ی سیستەمی EVAP ە ئیش نەکا ئەگەری با بڵێین تێکچوونی تەنکی بەنزین یان قوپانی تەنکی بەنزین یان تەقینی تەنکی بەنزین هەیە ئەو دوو ئەگەرە ئەو دوو حاڵەتە هەیە پەیوەندیان بە EVAP ەوە هەیە لە ڕووی بەڵێ زانستیەوە؟ بەڵێ ئەگەر سیستەمێکی داخراو بێنی پلەی گەرماش بەرز بێتەوە لامان کاتە بەنزینی تیا بێ لەو سیستەمە داخراوەیا کاتێک کە بەنزین تووشی expansion و کشان ئەبێت حەجمی لە کۆنتەینەرەکە زیاتر بێ یعنی لە تەنکیەکە زیاتر بێ ئەو کاتە مەترسی تەقینیش هەیە بەڵێ لە پلەی گەرمای بەرزا مەترسی تەقینی هەیە ئەگەر تەنفیز نەکا. ئەگەر تەنفیز نەکا بەڵێ. ئەی بۆ جێگرەوەی ئەو ئەو بەنزینە بۆ نمونە کە تۆ تەنکی بەنزینەکە پڕ ئەکەیت پاشان لە ڕێی feed pump ەوە بەنزینەکە ئەڕوات و خاڵی ئەبێتەوە چی جێی ئەوە ئەگرێتەوە؟ هەر EVAP ئەم ئیشە هەر ئەکات؟ لە ناو سیستەمی EVAP ا بەڵێ valve ێکی تر هەیە atmospheric valve ی پێ ئەڵێن لەو حاڵەتەیا کە تەنکیەکە پڕەکەیتەوە لە تەنکیەکە بەتاڵە بێتەوە ئەو بەشەی کە بەتاڵە بێتەوە هەوا جێگرێتەوە لە جیاتی ئەوەی بڵێن تەنکیەکە بقوپێ تووشی قوپان بێ لە ڕێگەی پەستانی دەرەوە کە کەوێتە سەری پەستانی هەواوە هەوا جێی ئەگرێتەوە. ئەویش تەبعەن EVAP ئەو ئیشە ئەکات. بەڵێ سیستمی EVAP ئەو ئیشە ئەکات و. واتە بە قەتک بە قەتعکردنی ئەو سۆندانەی EVAP کاتێک کە دێنە لای بەڕێزتان ئامۆژگاری ئەکەن بە گۆڕینی ئەو EVAP ە بە قەتعکردنی ئەو سۆندانەی یان ئەڵێن نەگۆڕینی مەترسی هەیە بۆ هەم بۆ ژینگە و هەم بۆ ژیانی خۆشی وایە؟ بێگومان مەترسی هەیە ئەم سیستمەش سیستمێکە کە پێویستی بە maintenance نییە پێویستی بە صیانە نییە لە ڕاستیا تەنها هەنێ خەلەلی کۆمپیوتەری پیشانەدات دروست دەبێ لە لەو وڵاتانەی کە زۆر اهتمام بە ژینگە درێ لە کۆنترۆلی ساڵانەی ئۆتۆمبیلەکانە لە پشکنینە تەنانەت ئەو ئۆتۆمبیلانە کە کۆدی EVAP ەکەیان هەڵبووە دەرناچن پێویستە بچن چاکی یانی لە بکەنەوە. پشکنینی ساڵانەیە ئەگەر بەڵێ. کۆدی EVAP هەڵبوو بوو ئۆتۆمبیلە دەرناچێت. دەرناچێت بێ چا بکرێت. بەڵێ. باشە وەستا محەمەد جگە لە لە گۆڕین حاڵەتی تر هەیە بۆ بۆ لە ڕووی زانستیەوە کە ئەو EVAP ە پاک بکرێتەوە بشۆردرێت چوزانم شتێکی لێ بکرێت کە دابنرێتەوە؟ ئەوەندەی شارەزایم هەبێ لەسەری و گەڕابێتم بەدوایە ئەڵێ سیستمێکە پێویستی بە صیانە نییە ئەتوانین باس لە پارێزگاری بکەین چۆن پارێزگاری لە سیستمی EVAP ەکەی بۆی تێک نەچێت لە کاتی تێکردنەوەی بانزینا پێویستە چەند لیترێک کەمتری تێ بکرێت لەوەی پڕ پێویست ناکە پڕی بکەی ئەگەر پڕی بکەیت ئەو valve ەی کە باسمان کرد تەنها ڕێگە بە بوخارەدا بۆ ئەوەی بچێتە ناو سیستمەکە نیسبەیەک لە بەنزین بە شلی ئەچێتە ناوی ئەو کاتە تووشی تێکچوو نەبێت یعنی ئێمە باشترە پارێزگاری لێ بکەین پاراستن زیاد لە حەد ئەو تەنکیە با بڵێین بە تەواوەتی پڕ نەکرێت لە بە بەنزین. تەواوی پڕ نەکرێت. ئەی کاتی گۆڕینی هەیە؟ بۆ نموونە تایە، ڕۆن ئیستۆپ یان هەر یەک لەو بابەتانە شت بانس کاتێک زەمەنێکی بۆ دانراوە کە تەواو بوو ئیتر ئەبێ بگۆڕدرێ ئەو شتی وا هەیە یان ئەوەیان. ساڵ مانگ کاتێکی بۆ دانراوە کە ئەو EVAP ە ئەو ئەو خەڵوزەی ناوی ئەو مادانەی کە تیایەتی خراپ بێت توانای پاڵاوتنی نەبێت؟ ئەویان پەیوەندی بە هەر ئۆتۆمبیلێک و کەتەلۆگی خۆی هەیە پەیوەندی بۆ هەیە شەریکەکە خۆی چۆن بڵێن بەرنمەیەکی بۆ داناوە ئەم پارچانە دوایی چەند ساڵ ئەگۆڕێت. بینەرانی ئەزیز و خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام، بەم شێوەیە هاتینە کۆتایی ئەم بڕگەیەش، هیوادارین سوود و زانیارییەکمان بە ئێوەی خۆشەویست بینەران گەیاندبێت، هەروەها بە شۆفێرانی ئەزیز و خۆشەویست بە تایبەتی. هەتا بڕگەی ئایندە بە خواتان دەسپێرین و لە کێشە و مەشاکیلی خۆتان و ئۆتۆمبێلەکانتان بەدوور بن.